سەروەر و جوانە دوو گەنجی شاری سلێمانین کە هاوسەرگیریان کردووە و بە پاسکیلێکەوە بەناو شاری سلێمانیدا ئاهەنگی گواستنەوەکەیان ئەنجام دەدەن. خەڵکی سەر شەقامەکانیش بە سەرسامی و پێکەنینەوە دێنە ڕێگایان و پیرۆزباییان لێدەکەن. یارەبی پیرۆز بێ. سەروەر قەرەداغی ئەم هەنگاوەی ناوە بە مەبەستی گەیاندنی پەیامی ژینگەدۆستی و کەمتر بەکارهێنانی ئۆتۆمبێل. ئەو دەستدرێژیانەی کە بەردەوام ئەکرێتە سەر سروشتی جیهان و سەر ژینگەی جیهان بۆ نمونە دارستانەکانی ئەمازۆن کە دەستدرێژی ئەکرێتە سەر و بەردەوامی دەستدرێژێکە لە ساویسی ئۆکسجینی کوردستانە لە جیهانە ئەمانە هەمووی زەنگی مەترسیدارن بۆیە ئێمە لەم ڕۆژەش ژینگەمان لەبیرەوە کارەکەین بۆ گەیاندنی پەیامی ژینگەپارێزی لە باشووری کوردستان. ئاهەنگە جیاوازەکەی سەروەر و جوانە تەنها گواستنەوە بە پاسکیل نەبوو، بەڵکو ئەوان لە سەرەتای مەراسیمەکەدا هەستان بە چاندنی دوو نەمام لە نێو باخی گشتی شاری سلێمانی و ناوی سەروەر و جوانەیان لێنان. لەگەڵ هەڵگرتنی پەیامی ژینگەدۆستیدا، ئاهەنگەکەی سەروەر و جوانە پەیامی ئاژەڵدۆستیشی دەگەیاند. ئەوان هەستان بە وەرگرتنی بێچوە پشیلەیەکی بێ لانە لە لایەن ڕێکخراوێکی پاراستنی ئاژەڵ و بڕیاریاندا لەمەودوا بیگرنە خۆیان و بەخێوی بکەن. سەروەر و جوانە لەنێو پاسکیلەکەیاندا بەنێو شەقامەکانی سلێمانیدا ئەگەڕان و خەڵکیش بە بزە و پێکەنینەوە پێشوازیی لێ ئەکردن. سەروەر وتی، هیواخوازن دوای ئەم مەراسیمەی ئەوان، خەڵکان ببنە هەڵگری پەیامی ژینگەدۆستی و ئاژەڵدۆستی. کاری ئێمە هاندانێکە بۆ خەڵکانی تر کە پرۆسەی هاوسەرگیری ئەنجام بدەن، بتوانن بە بەردەوامی لە هەموو کار و پرۆژەکانیان بتوانن ژینگەیان لەبیر بێت، نەک تەنها بەس لە پرۆسەی گواستنەوە و ئەو شتانە لە پرۆسەی هاوسەرگیریە، بەڵکم لە هەموو پرۆسە و کارەکانی تری ژیان. پیرۆزە. سەلام. دواتر لە شەقامی سالمی شاری سلێمانیدا سەروەر و جوانە هەستان بە بەخشینەوەی گوڵ و ئینجانەی داری بچووک بەسەر هاوڵاتیاندا هەم وەکو دەربڕینی هەستی خۆیان بۆ ڕۆژی هاوسەرگیریان، هەمیش وەکو هۆشیارکردنەوەی خەڵک لە گرنگی پاراستن و پاکڕاگرتنی ژینگە. کاتێک سەروەر بیرۆکەی پێوتم بە دڵێکی فراوانەوە وەرەگرت، چونکە ئامانجی ئێمە تەنیا گەیاندنی ئەوەیە کە پەیامی ژینگەپارێزی بڵاو بکەینەوە. لە کاتێکدا ئۆتۆمبێلی گرانبەها بۆ گواستنەوەی بووک بەکاردێت لە ڕۆژی گواستنەوەدا، پاسکیلەکەی سەروەر و جوانە چاوەکانی بۆ خۆی ڕاکێشابوو لەسەر شەقامەکانی شاری سلێمانی. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.